باز لە گرنگیدان و بنیاددنانی ئایندەیەکی گەشت بۆ منداڵەکانمان. هەمیشاڵی منداڵەکانمان ئاین دەمانن. بەڵام پێویستە لەوەی کە ئەم منداڵ لەسەر چەند پەروەردەیەکە هەم لە خێزان هەم لە سیستەمی خوێندن هەموو بۆ قۆناغەکانی تر. بەڵام ئایا چەند گرنگە ئەم پەروەردانە بە شێوازێکی ڕیزبەندی پلانی بۆ دابدرێت، هەم لە لای دایک و باوک هەم لە خێزان. دوجار ئەخرێتە بەر سیستەمی خوێندن، دوجار لە تێکەڵی کۆمەڵگا بێت، دوجار تێکەڵی هاوڕێ بێت، دوجار تێکەڵی ئەو کەلتورا بێت کە ئێمە بەرکەوتنمان هەیە، چونکە منداڵ ئەوەی کەی بینێ وەریەگرێ، ئەوەی کەی بیستێ ئەیڵێتەوە جارێکی تر. بەڵام ئایا تا چەند توانیمانە ئێمە ئایندەی مناڵەکانمان دیاریکەین؟ چۆن توانیمانە؟ چۆن ئاگامان لە تەندروستیەتی سەرمای نەبێ؟ ئەی چۆن ئاگامان لەوێتی ڕەفتارێکی جوان بکەن، ڕۆشتێکی جوانی هەبێ؟ چۆن ئامادەیەکەین بۆ بەردەم سیستەمی خوێندن؟ هەمیشە وتومانە کە منداڵ یەکەم ساڵی چێتە بەردەم مەکتەب کەی بینی مامۆساکە یەکسەر مناڵە کەسی پێ بکە جلوبەرگی ڕەفتاری بێدەنگیەکەی ڕێزگرتنەکەی یەکسەر ئەزانێ بە چ پەروەردەیەکاتەکسەر هەڵە پێناسەی خێزانەکەی خۆیەکە بزانین ئەم قۆناغانە چۆن بەڕێ بکەین و ئایا سیستەمی پەروەردە تا چەند هەوڵیاوە پلانی هەبێ بۆی کە بتوانێت ڕێگایەکی باشتر بدۆزێتەوە بۆی گەشەی مناڵەکانمان زیاتر گرنگی پێ بدرێت. هەماهەنگی خێزان و سیستەمی خوێندر تا چەند بەیەکەوە گرنگی هەیە بۆی کە بتوانن هاوکاری یەکتر بن لە پەروەردەکردنی منداڵەکانە. ئەمانە و چەند پرسیارێکی تر کە ئەمڕۆ مامۆسایەکی ئازیز نامان میوانە، ئەویش مامۆسا مەحموود عەبدولکەریم باجەلانی کە سەرپەرشتیاری پەروەردەیەکە لە ستۆدیۆیەکە. بفەرمێ بۆلامان فەرموو. بانی باش مامۆسا، ئەم بابەتە چەندین جار بەڕێزیشتان، چەندین جار هەر لەم پرۆگرامی ئێمە و باسمان لە گەشەی و ئایندە و پەروەردەکردنی مناڵەکانمان کردووە. بەڵام کاڵین بنیادنان، یعنی ئەمیتر تۆ پایەک بووم مناڵەدانی کە بتوانێت لە قۆناغەکانی کە بتوانێت مناڵێکی سەرکەوتوو بێ و ئایندەیەکی باش بۆ خۆی دیاریکات. کاڵین گرنگیدان و بنیادنان ئەمە لە کوێ دەست پێکات و قۆناغەکان ئەوێت چۆن بڕوابەوەی کە لە هیچ شوێنێکیا کەلێنێکی تیان نەبێت کە نتوانین ئەم مناڵی تیا بخەین و سەرخەتەکەی خۆی. زۆر ڕاستە دەستان خۆش بێ، سەڵاو لە ئێوەی بەڕێز، لە بینەرانی بەڕێز. بەڕاستی ئەتوانم بڵێم ئەگەر بارودۆخێکی ئەرێنی دروستکردن بۆ پەروەردەی مناڵ لە هەر شوێنێکە گرنگ بێت، ڕەنگە لەم بارودۆخی وڵاتەکانی ئێمە کە هەمیشە پڕقەیران و لە جەنگ و لە بوارێکی نادروستی هەلومەرجەکانی ژیانین زۆر چەند هێندە گرنگتر بێت. ئەم ئەرێنی بوونە بەڕاستی لە پەروەردەیەکی دروستەوە دەستمێ دەکات، هەل لە ناو خێزانەوە لە ساتی لەدایکبوونی مناڵەوە بۆ ئەوەی کە ئێمە بتوانین تاکێک دروست بکەین کە بە شێوازێکی ئەرێتنی بیر بکاتەوە لە ژیان و لە گوزەرانی. ئێمە ئەگەر بڕوانین ئێستا ئەو ئاراستانی کە لەناو کۆمەڵگادا با بڵین مناڵی پێپەروەردە دەکرێت، ئەتوانین بڵین بکەین بە سێ جۆرەوە. جۆرێکیان ئەو ئاراستە تەقلیدیەیە کە کۆمەڵگا پێی ڕاهاتووە، بەداخەوە ئەتوانین بڵین لێرەدا ڕەنگە زۆری نەبێت بەوەی کە دایک و باوک وا بیر دەکاتەوە کە دەسەڵاتی باڵا و زاڵە بەسەر مناڵەوە، هەمیشە ئەوێ مناڵەکەی کۆپیکراوی خۆی بێ و هەیمنەت و گەورەی خۆی بەسەر مناڵە بسەپێنێ. ئەم جۆرە پەروەردەیە نامانگەیەنێ بەوەی کە ئێمە تاکێکی ئەرێنی دروست بکەین، یاخود پەروەردە بکەین کە لە داهاتووە متمانی بەخۆی بێت و لەسەر بڕۆ متمانەکانی خۆی کار بکات. جۆرێکی تریان ئەو جۆرە ئاسانکاریە کە با بڵێن گوێپێنەدەرە بە پەروەردەی مناڵ، کە ئەمەشان بەشتێکە لە ئەوەی کە ڕۆژانە ئەیان بینین بۆی کە گرنگیەکی ئەوتۆ بە مناڵەکەی نادا و دەیداتە دەستی زەمن کە خۆی چۆن ئاڕاستە ئەبێت، ئاڕاستە ئەبێت. زۆر جار ئەم مناڵە بەو ئاڕاستەیە دروست نابێت کە متمانی تەواو بکاتە سەری خۆی، چونکە ئەو گوێپێنەدانە بەقەی توند و تیژیەکە زیان بە لایەنی بیرکردنەوەی ئەرینی لە مناڵەکە ئەدا. بەڵام ئێستا پەروەردەیەک هەیە کە لە جیهانە بووە بە زاراوەیەک و قسەی لەسەر دەکرێت، پێوترێت پەروەردەی ئەرێنی. ئەم پەروەردەی ئەرێنیە کە لەوە داهاتووە کاتێک کە تۆ لە بەرامبەر ڕەفتارێکی باشە، ڕەفتارێکی سلبی هەیە، لە بەرامبەر لایەنێکی نەرمونیانە توند و تیژی هەیە، کەواتە ئەبێت ئێمە پەروەردە جودا بکەینەوە لەو پەروەردە نەخوازراوە یاخود نەرێنیەی کە ئاڕاستەی مناڵ دەکات بەرەو پێگە و گەشەپێدانێکی سلبی. پەروەردەی ئەرێنی کار لەسەر ئەوە دەکات کە مناڵ متمانی بەخۆی هەبێ و ڕێز لێگیراو بێ و گوێ لە داخوازیەکانی بگەین و جۆرە ڕەفتارێکی هاوسەنگ لە ناو خێزانەوە لەگەڵ مناڵە بکەین. ئێمە هەمیشە جەخ دەکەینەوە لەسەر خێزان. بۆچی؟ لە بەرەوەی دەرئەنجام ئەو مناڵە لە ناو خێزانە بنەڕەتیەکانی دروستبوونی کەسیەتی دروست دەبێەوە، پاشان ئەم مناڵە هێتە دەرەوە لە خێزان
ببێ بە هەر شتێکی تر کاریگەری خێزانەکە بەسەریەوە زاڵە ئەگەر مامۆستایەک بێت ئەگەر پزیشکی بێت ئەگەر ئەندام پەرلەمانی بێت ئەگەر کەسێکی سیاسی بێت هەر کەسێکی تر بێ ئێمە هات و پەروەردەی ناو خێزانەکانمان کرد بە پەروەردەیەکی ئەرێنی لەسەر بنەڕەتی ڕێز و خۆشەویستی و گوێگرتن بوو لەسەر بنەڕەتی ئەوە بوو کە ئێمە بە شێوازێکی کرداری بتوانین ڕەفتارە ئەرێنیەکان لە خۆمانە بەرجەست دەکەین چونکە مناڵ هێندەی بە ئەوەی کە ئەی بینیە کاریگەرە هێندە بەوەی کە ئەی بیستێ کاریگەر نییە کاریگەری هەیە بەڵام ئەتوانین بڵێن کاریگەریەکەی کەمترە بۆیە چەند ئێمە بتوانین لە ناو خێزانەکانە نوێنەرێکی ڕەفتاری گرنگ بین بۆ ڕەفتاری ئەرێنی لە وتارماندا لە گفتارماندا لە کردارەکانماندا هێندە کاریگەری ئەرێنی لەسەر تاکێکی پۆزیتیڤ دروست دەکات کە ئێمە توانین بنەڕەتێکی ئەرێنی دابنین کە لە داهاتووە باشتر کاری لەسەر بکەین زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا جیان لە هەموو خێزانەکاندا ئەبینی کە دایک و باوکان چەند چاڵێکی زۆریان هەیە لە دەرەوە لەوانەیە کە ئەڕۆنە ماڵەوە کاتیان نەبێت لەگەڵ مناڵەکانیانە کات بەسەر بەرن کەماڵە خێزان پەروەردەی یەکەمە بۆ منداڵ و لە دواییدا ناوەندە پەروەردەییەکان هەندێک جار ئەم ئیهمالکردنی خێزان بۆ مناڵەکەی یا خودیانجا ئەم پەروەردە نەکردنی لەسەر ئەرێنیەکەی وانە کات لە دەرەوە ئەم منداڵە ئاراستە بکرێت لەوەی کە دەرەوە کاریگەری هەوێ بەسەریەوە بە تایبەتی کێسە سەردەم سەردەمی تەکنەلۆژیا ئەگەر منداڵەکە نەشتێتە دەرەوە هەموو ئەو بابەتانەی کە لە دەرەوە هەیە ئەو ئەتوانێت ناو ماڵەکەی خۆیان چاودێری بکات و بیبینێت بەدڵنیاییەوە بەجێهێڵانی مناڵ بۆ قەدەر کارێکی زۆر زۆر نەرێنی دەکاتە سەر پەروەردەی مناڵ ڕەنگە بەشێکی زۆر کەم لە مناڵانە خۆیان بتوانن ئاراستێکی ئەرێنی بدۆزنەوە بەڵام ئێمە نابێت تەرکیز بکەینە سەر ئەوەی کە ئایا ئەم مناڵە قەدەر بەرەو لایەنێکی ئیجابی دەبا یاخود بە لایەنێکی سلبی دەبا بۆیە ئێمە دوو جۆر پەیوەندیمان هەیە لە مناڵەکانمانە ئەگەر لە ماڵەوە بین ئەگەر لە ماڵەوە نەبین پەیوەندیەکیان جەستەییە کە ئێمە وەکو وجود ئایا باوکمان دایکمان برامان خوشکمان لە ناو خێزانە وجودی هەیە ئەم وجودە ئەم بوونە لە ناو خێزانە ئەگەر هاتوو پەیوەندیەکی ڕوحی هاوسۆزی لەگەڵان نەبێ کەواتە ئەم پەیوەندیە هەر نییە ئەگەر لە ماڵیشەوە بن بەڵام ئەگەر هاتوو ئێمە پەیوەندیەکی ڕۆحیمان لەگەڵ مناڵەکانمانە دروست کرد هەروک وتمان ئەو پەیوەندیە لەسەر بنەڕەتی خۆشویستن بێ سۆز بێ گرنگی پێدان بێ مناڵەکە هەست بە بوونمان بکا هەست بە ڕوحی ئێمە بکا ئەو کاتە لە ماڵیشەوە نەبین ئەو ئاراستانی کە ئێمە بۆ مناڵەکان کردوومانە ئەو ساتانەی کە تەرخانمان کردووە لەگەڵ مناڵەکانمانە بین و گفتوگۆمان لەگەڵا کردووە و یاریمان لەگەڵا کردووە سەرنجەکانمان پێداوە کاریگەری لەسەر مانەوەی مناڵەکە دەمێنێ ئێمە چۆن ئەتوانین ئەم پەیوەندی ڕوحیە دروست بکەین بەڕاستی لەگەڵ مناڵەکانماندا زۆر جار بەداخەوە ئەگەر بڵین لە نێوان دایک و باوکیشە بەراوردی کەین باوک هەبوویەکی نەبووە لە ناو کۆمەڵگای ئێمەدا یعنی زۆر جار کە وا بیرەکەینەوە خۆی لە ڕۆڵی باوکایەتی وەکو لایەنی ڕوحی وەکو پەیوەندیە دروستەکە ئەبوورێنێ بەوەی کە سەرقاڵە زۆربەی گوشارەکە دەکەوێتە سەر دایکە ڕۆڵی باوک و دایکیش دەبینێ بەڵام لە ڕاستیە ڕۆڵی هەردووکیان پێکەوە کاریگەریەکی زۆر باشی ئەرێنی دروست دەکات ئەگەر هاتوو لە نێوان ئەم باوک و دایکیدا پەیوەندیەکی ئەرێنی لە نێوان خۆیاندا هەبێت و تێگەیشتنی لە نێوانیاندا هەبێت وتە و گفتارەکانیان ئاڕاستەکانیان ڕەفتارەکانیان بە یەک ئاڕاستەی پۆزیتیڤ مناڵەکە ئاڕاستە بکا و ئەو کاتە هەردووکیان لەگەڵ مناڵەکەی ئاڕاستێکی پۆزیتیڤ لە پەروەردەیە هەبێت بێگومان کاریگەری ڕوحیەکە زۆر دروست دەبێت لای مناڵەکە و بە بوونی جەستەیان یاخود نەبوونی جەستەیان ئەو کاریگەریە کەم ناکات بەڵکو زیاد دەکات زۆر جار ڕەنگە باوکەکە ئەگەر مانگی گشی لە ماڵ نەبێت لەبەرەوەی کە پەیوەندی ڕوحیەکە هەیە دەتوانێت بە تەلەفۆنێک بە پەیوەندیەک ئەو پەیوەندی ڕوحی ئەبدەیت بکاتەوە و گرنگی خۆی بسەلمێنێت زۆر باشە زۆر کات ئێمە خۆمان وا لە مناڵەکانمانەکەین کە بە ڕێگەیەکی کە بڕوە کە ڕێگەیەکی هەڵەیە چۆن مامۆستایانی زۆر کات لەژێر پەروەردەی دایک و باوکەیە یەکەم جار ئەم مناڵە لە ساڵی یەکەمە لە گەشەیەکی زۆر جوانەیە یانی حەزەکەین هەموو نازیکی بینی هەموو شتێکی خەینە بەردەست بەڵام لەپڕ ئەم مناڵە وای لێت ئیتر بە مۆبایلەکە دایکی نەبێ بە ئایپادەکەی خۆی نەبێت تەنانەت کەوتکەنانەکەش ناچێ بەدەمێن دوایەوە خۆمان مناڵەکە لەپڕ ئەم شتانەی لێ کەتەکەین کە لێ کەتەکەین ئەمەنەی تر لای خۆشەویستەمیس چۆن بتوانین بە ئاسایی شتەکانی شیانی پێ بناسێنین بووی کە لە قۆناغەکانی ترا شتێک نەبێت کە بە نهێنی منەوە بیکات دایک و باوکەوە بیکات شتێک نەبێت کە هەوڵی بۆ باچ کە مناڵ ئێوێ هەموو شتەکان تاقیکاتەوە بەڵام ئەگەر تۆ شتەکانت بە ئاسایی خستە بەردەمی کاتتدایە کات یاریکردنتدایە چونکە پرسیار زۆرەکە جوابی پرسیارەکانتدایەوە ئەم مناڵی تشتەکانی لا نامۆ نابێت هەر شتێکیش حەزی لێ بێت داوا کاڵت دایکە یان باوکە حەزم لێ چۆن بتوانین ئەم شێوازە سادەیە لەگەڵ مناڵ بەکاربێنین نەک خۆمانی زۆر پێوە سەغڵەت کەین و دوایەکەی وەکو کوردوەتانی گیر بخۆن بەدەستیەوە بەدڵنیاییەوە زۆر دروستە ئاسی ڕۆشنبیری دایک و باوک بەرامبەر بە تێگەیشتنی لە پەروەردەی مناڵ خاڵێکی زۆر زۆر گرنگە ئەم ئاستە ڕۆشنبیریەوە لەوە دەست پێدەکات ئێمە چۆن بتوانین هەر لە دایکبوونەوە ئێمە پێداویستیەکانی مناڵ بزانین قۆناغ بە قۆناغ چییە بۆ نمونە لە قۆناغی یەک ساڵە یاخود تا دوو ساڵیش هۆگربوونیەکی
هاوبستی که دبین کردنی پیدا ویسته کن لینیان خزان و دایکو باکو مناله هیا. یه ملم کاته چون اتوانی پیدا ویسته سرکی کنی بود دبین بکنی. دوای دوا منال پیوستی باهای وجودی خویل روب کمالیتی وردورد زیاد که. ام بون کمالیتی چون دروز بکنی مثلا هندی رفتار هیا مناله کن خوی انجامی باد و هندی ببودن. راپرمون هیا مناله کن بلین لسر بنردی مناله که خوی بید باید بالام لجیر چاودی دایکو باکا و بیت که منالک کاتیک برو با خوبونی کلا دروز دبی لرگی او رفتار دروز تو هاوسنگی که قناغ با قناغ لگل منالکان انجام میده دین وایلی دی منالک خوی بیر لوا بکاته و چون کارکانی انجام بده بلام اگر هاتو لم پنج ساله یکم ده همو ارککانی دایکو باو خوی لروی سوز و خوشویستی که لراده بدر و جبجی کرد ام منالک ابیت منالک اتیکالی یعنی منالک راپرمون دکات سر کسکانی دوروبری ناتوانی خوی برای بر ناتوانی خوی بیر بکات و بیر کرد نوکانی همیشه با کسی گیتر از پیره باید چهاری کات دایکی باو کی پیبل موبایل کات لام موبایل کات دانی کاتی اوه بلام ام جوره رفتاران لمنالی و ایم لگل منال رای بهینی بگویی کات کان یاری بگویی پیویز بکات چون که یاریش اگه زیاد لحد کردی سنورکی تیا پران کاری گرینه رینی دبیت و با کارکنانی او تیکالبونه کانی یا خود گوشگیری که یا خود تماشا کردنی تلویزیون همو امانه به شوازی که هاوسنگ رفتار کردن لگل منالا سر ام بابتانه رادیت که دتوانی دزانی کی ام بابتانه بکار بیانی و کیش بکاری نهینید سر باشا ما بین سر باسی هوشیاری تک لسر جابونوی خیزان سر کاتی که دو هاوسنگ الکتری جا ابنوانه که مندال یعنی لیر دام مندالک ابت قربانی اگر من دالک لیدی کیبد او به بشی اکالوی کلی باو کیبد اما تو انی بلین زورتا که مچن هنده کیسی دی کشه لوی که اونه تی گشتن هله بینی دای کو باو کا کنه نه من دالک به قربانی هر چکات هر کو ما کن بی بیت بی بینه ای بینه تو ولا سر هنه لبابت کان گفتو کو شکن لسر من دالک قاعده تا چن گرین که هوشیاری تا کو شای دای کو با کو اند برز بیت مخچن وی که ما پروسه ها سرگیری معنی او اسایج بلوی که پروسه کی شی ک جوابونه ول دوی که دو کس نا کون جنب یکوا جوابونه رو ادات بداخل وجاب نوا حتى أخوي قالوا له القرآن ده فرمي أبغض الحلال يعني بلين بيزرعوا ترين لو حلالانك أخوي قالوا رجاي بيداو بلام رجاي كنا شعرية شل روي عسا وشل روي ديني شوا رجاي كا أتوانم بلي إيجابياتي زور كما سلبياتي كزوري هي بلام ده صلاة إجني لو يكهن دي كات كاتي كا بيون دي كان دقاتا بن بس تبي كوتاي بيا بهن ريد بلام كوتاي هناني أم بيون دي كوتاي بهناني دايكاتي وباوكاتي نبي لقال منال جاي كردنوي هر دو هاوسر لیکتر جیابونوی روحی آن نبی لمن علاکه. ام جورا بیر کرد نوانه لبن رتی رقی که آن نبیت که تولا کرد نوی دایق لباآوک که باق لدایق که بیت و کاری اوی من علاکه قربانی بید. ام جورا بیر کرد نوی که هر دو کیان به یک سوز و به یک خوشویستی با من علاکه هبید و تیروانینیان با پروردی من علاکه تیروانینی مروفی که با آینده نقل بر اوی که بلین من علاکه زود بکری لعنت کسی که آنو رجب ندري ها اویتر لا سوزی دایکیتی یا خود باوکایتی خوی چیش ور بگرید اما بابت یک من بود روز دکه کوا دکه که منالکه حزد بو دابران روحی کمتر بکات هرچند دابران جستهی که دروز بو و پیکوی که دروز بو و منال حزد بکوامل کم و کری هر دکه بلام اگر پیوندی کنی لگال یک تره دایکه که اگر لباو که بلی منالکه لای دایکه که بیه با منالکه بلی دبی باو کیشد ببینی و بی باو سردانیشی و رگی پی با سوزی خوی پی بده و باو که برامر بدهی که به همان شیوا لپیناوی منالکه یاد لخویان ببورن ل ناکو که کنن ببورن و ل او ببورن که نایانو یک تر ببینن دکری اما خاله کی هاوسنگ لام بابتی ها درست بکن بلام هر چون بید جابونه و کاری که پیوسته پیش منال بون بیر لوا بکری تو که آیا پیوندی کن لیوان ام دو هاوس رد دکری هاو باشی تمن بین یا خود نکری و بوچی ام پیوندیانه لپرکه حالا وشی تو براستی اما خوی لب نرته پیش درست کردنی منال که پیوندی کن لسر بنرتی کی تیجیشتن و هاو تمنی پیک و تیپراندن نبود رنگ بر جواندی کی هاو باج یا هستی کی کاتی یا او بابت آنها بیت اما بیگمان در انجام کاریگری که باشی و اکبت و کبداخوا نابو بیت زور باشا ما مصابین سر زور جار پاسی فره پرورده یکین بون منا ام پرورده زور جار للای دایکو باگ نبینه بون منا چه تلای نجی چه تلای پوری زور جار چه تلانه لای دراوسی یکین اما چون بتوانی کوی کینو بلان به هاوسنجی دوشی و ازمانه است وایلی هاتو دایکو با چوا هيا من دالکی لناو مالکی خوی درگای لدا خا خوی پروردی کا خوی نانیات خوی ایات تی قلبونی نی برکوتنی نی هیچ دی چنی بله و داخی شو که استا زین لکوتوکانی ماشاءالله ده ساله بالای لیمه برستره بله بلام کاچی ته بردمی میوانیانه بیر روی نه لکالتان چکه چوار وشه نازانه بداخو
چون تو این امروز نکن، آواز نکن که فرپر ورده یک بسیاری لب شه. منال ما فی خویت یاری کرد. یک کلی منالی که بود. بالا همی بسنو داری کرد. یاری کرد. چون ما حسن جراب کردیم. بته باتی دایکو با. یعنی حقی خوی بینه. بالا مزیاد رویت یانه به. بالای نیچی به. بالا امن لای نیچی نبی که ساعتی بیه تو لای من. بس دبروی هر دوک ما کار مانه. یعنی ما نه سب دیا که بابوی کار. بدال نیایی و کاریگری. چون بتوانیم اما حسن کنیم با ما. بدال نیای و جوری هاوسنگی ل راستی پروردهی ایم بدآ خواهرو کو پیشتر باس مان کرد ایم اما نکتن ها ولین پیوندی به تمنه و های ولین داپیره و با پیرکان با جورا بیر کنه روز جار روشن بیری اما لیگان جگه زور باشتره اما با آرستیه نالین بلام زور جار او پرورده تقلیدیه که هیا خوف رس کردن بسر منالو لگل او پرورده یه که دایکو باو گوکو گنجگ دخوازن رنگ پیشوانی اکتر بن لیره ده باشتر وایه که او پیش اوی که منالکه لای هر کسی که تر دابن رید او آرستانه با کسکانی تر تیه بگین رید که ایم منالکان من بمجوره آرسته کردو تکایه هاوسنگ من لوی که سوزی بنی یا خود ریگه زیادری بنی یا خود بونمونه اگر داوی موبایلی که للای مالی ده پیلی زیادر بین بدستی و لبروی کاتکانی بسر برید وکو سوزو خوشویستی امانه با کسکانی تر بگینن یا خود منالکه نبن بویا هر کاتی که منالکت بر بشوینی که تر دبید دلنیابی لوی که آیا با بلین داینگایی که یا خود باقشه یا خود مالی کسی که تر خزمی که نزدیکه پروردکان نزدیکن لیکه اگر ام پرورده نزدیک نبی لیکه و براستی ام کاریگری نریانی هر دو روز دبید لجوری آرستو بیر کردن وکنده چون که هند یکا دوانی سوز و خوشویستی لنیتی که باش و بدره بلام کاریگری زور نرینی لسر پرورده منالکه دروز بکن سوال باشه تا چند پیوسته دواکاری منالکه من مپی پیوستی بید نوکر چکاته که منالکه دواشتی که کر بوی بکن بطای باتی کلم دو خیه که من جا اکیونه نو دو خیه که باری عبوری باش نیه لوانه دای که باوکه پیشتر هرچک او مناله دوای کر بید بویان کر بید بلام که اصلا نتواند بوی بکد منالکه ناله اما که نتوانه بوم کر لبرو تیان نگیند و که دو خیه ان خراب لوان چه و هست کر لوی که خوشویسته که هم بوی کم با توا بوی لیسته پدویسته که نشی کم ایوه بوی کم با توا بدال نیای خوی یکی لکی شگان براسیه مگر براش کانه بلین زور جهر خودی دای کو باکو که کنترلی خو یان نکن بو یمناله که کنترلی خو یان نکه بو نمونه رنگ او مبالغه یک لنیوان ها وسرانه هی لا دابین کردنی پی داویستی کان زور جهر کله جیگی خو دانه به یخ خود پیویز نه به خود او هن گاوانی که خو چکارو تو من نال دوباره او شتانه در کلنه خو زنه دی بینه ام جوره راستی بیر کرد نوانی دای کو باگ ل زیاده رویله پیداویستیەکانە کاریگری لەسەر منالەکەش دەبێت بەڵام ئەگەر هاتوو دایک و باوک خۆیان توانێن بە شێوازێکی هاوسەنگ پیداویستیەکانیان دابین بکەن بەوەی کە زیادە ڕەوی تیانە بێت کەم ڕەویشی تیانە بێت منالەکەش بە هەمان ئاراستە وەردەگرێت سەر ڕای ئەوەی کە هەموو داخوازیەکی منالەکە لە کاتی خۆی ڕاستەوخۆ جێبەجێ نەکرێ بەڵکو منالەکە هەست بۆ بکات کە ئەم پیداویستی بۆ دابینە گرنگیەکی هەیە وە کاتی تایبەتی خۆی هەیە چ لە ڕووی داراییەوە بێت چ لە ڕووی مەعنەویشەوە بێت بۆیە ئەم جۆرە بیرکردنەوەی منالواتی دەگات کە مەرج نییە ئەوەی خواستی هەیبوو لە هەمان کات و لە هەمان ساتە بۆی دابین بکرێت جۆری ڕەفتار ئێمە بریتێ لەسەر ئەو شتانەی کە ڕۆژانە دووبارەی ئەکەینەوە واتە ئێمە چ جۆرە ڕەفتارێکمان دووبارە کردووە لەمان ئەبێ بە بوون ئەو ڕەفتارە لەمان ئەبێ ببوون ئەگەر هاتوو چەند جارێک ئەم ڕەفتارە دووبارە کراوە لەگەڵ مناڵە مناڵ لەوە تێ دەگات کە پێداویستیەکانی ئەویش سنووردارە پێویستە هر یک اول هلو مرجی تایبتی خوی از جیب جیب کریم دست خوش ما اوساو کاتی ما من بیم بوی که پروژه تانه لگال پرورده بله ام پروژه زیاد ل خدمت چیه و پیشوا تا اول پروژه کاش کردن که چه بوی که چوق باری جیب جیب کنه کاتی تر کاری ل سر کنم بالام هر وقت دست پیش خرید بزنی کار کنی و چیه بدال نیای او اما ل وزارتی پرورده بشه پیمانگی گشا پیدان و راهنان لگال برای بریتی پروگرامه کن پروژه با خلب و ماماستایان دکریت و ماماستایانی پولیه گو قناغی برای با اوی که بتواند او آرست اریانیانی لجوری پرورده و بیرکردنوی ماماستا با پرورده منال جێبەجێ بکرێت و بە شێوازێکی گونجاو پۆزەتیڤانە پرۆگرامەکانی خوێندن بتوانن بە شێوازێکی گونجاوی ئەرێنیانەوانەکان بڵێنن پرۆژەکە لە دوای جەژنەوە دەست دەکرێت بە ئەنجامدانی خولەکان بێگومان دوای ئەنجامدانی خولەکانیش مامۆستایان لە پۆلەکانی خۆیاندا بە شێوازی کرداری ئەنجامی دەدەن ئەمە ئەو شێوازەیە کە ئێمە چۆن بتوانین وانەیەک لەوانەیەکی تەقلیدی نەزەریەوە
بکەین بەوانەیە کی کردداری گونجاو کە مناڵتیایە چێش ببینێ یاری بکە بێزار نەبێت واتە بە ئاراستەیەکی ئەرێنی وانەوتنەوە وای لێ بێ کە مناڵ حەزی پێ بکات نەک بۆی کە لێ بێزار بێت سەرپاشە مامۆستا هەبوونی ئەم جۆرە پرۆژانە لەوەی کە فەراغی کە لێ لە ناوەندە ئەکادیمیەکانە لە زانکۆکانە کاتێک کە ئەم تەلەبانە تەخەرروج ئەکەن و ئەبن بە مامۆستان ناخوێندرێت بەداخەوە ئەتوانین بڵێین شێوازی وانەوتنەوە لە باخچەی مناڵانەوە تا دەگاتە کردووە قۆناغەکانی زانکۆ لە ئێمە شێوازێکی تەقلیدی نەزەریە بە شێوازە گشتیەکەی بۆ نمونە ئەگەر لە زانکۆیە زیاتر ئەو مەنهەجانی کە دەخرێتە بەردەستیان تەنها وابەستەن بۆ مەنهەجانەوە بواری توێژینەوە و لێکۆڵینەوەکان لەسەر بنەڕەتی خوێندکار وادانە مەزراوە کە خوێندکار خۆی بتوانێت بەدوەداچوونی هەبێ گەڕان بکا بخوێنێتەوە و سەرچاوی معریفی زۆر پەیا بکات و لەسەر بنەڕەتی بنیاننانی زانیاریەکانی خۆی ئایندەی خۆی بنیاد بنێت تەنها وابەستەیە بەو کۆمەڵە مەلزەمانی کە پێیان دەدرێت و ئەو جۆرەوانانی کە دەخوێنرێت ئەویش ئێمە ئەبێ بزانین هەموو قۆناغێکی زانکۆ دوای تەواوبوونی زانکۆ بەشێک لەو بابەتانە خۆی ئۆتۆماتیکی ئێکسپایەر دەبن چونکە ئێمە ڕۆژانە تیۆری نوێ و دیراساتی نوێ و زانستی نوێ هەتەکایەوە کە پێویستە مامۆستا هەمیشە ئەپدەیتی خۆی بکاتەوە و هەمیشە ئەو ڕێگان نوێیانە بەکاربهێنێ کە مناڵێکی ئەم سەردەمە پێویستی چونکە ئێمە خۆمان ئەزانین ئەگەر من بیر لە مناڵی خۆم بکەمەوە باوکم مناڵێکی خۆی و مناڵێکی ئەمڕۆ زۆر جوداین لە یەکتری مناڵێکی ئەمڕۆ یەکسەر لەدایکی بێت تەکنۆلۆژیای لەبەردەستە پێداویستیەکانی لەبەردەستە با بڵێین چەندین جۆر لە زیرەکی دەستکرد هاتووەتە ئاراوە کە ڕەنگە ئەو مناڵە زۆر لە من باشتر لێ بزانێت من نابێت بەشەوە تەقلیدێکە بیلەوە مناڵو کەمەوە کە زانستەکەی سنووردار و تەنها بەبیرکردنەوەی خۆم من وانە بڵێمەوە زۆر باشە مامۆساوی وەکو سەرپەرشتیارانی پەروەردە لەگەڵەو بارودۆخی ئێسایی مامۆسایانی بەڕێزی تیایە کە هەمووتان بەگشتی بەڵام ئێمە هەمومان لەگەڵ مامۆساکانین چکە ئەوانیش مافی خۆیان و داوای مافی خۆیان ئەکەن بەڵام لەگەڵ هەموو بارودۆخەشە تا چەند هەوڵتانەوە بەردەوام لەگەڵ مامۆسایانە بتوانن بەتایبەتی و قۆناغە ستیارانە قۆناغی یەکی بنەڕەتی لەوانەیە مامۆساکان زیاتر پێویستیان بۆ بێ لەگەڵ مناڵەکان زیاتر بڕۆن چکە زۆر بێبەش بوون لە خوێندن ڕاستە ئەم بە شێوازی مامەڵە بکەن کە هەم مناڵەکە بێزار نەبێت لە خوێندن چکە دەستپێکی خوێندن و ئەبێ خۆشەویستی بکەی لای خوێندن ئەمجا دوای زانیاری بیتێ هەم بتوانێت بە شێوەیەکیش بەردەوام بێ ئێوە بەردەوام ئەم کۆبوونە و سمینار و کۆڕتان هەیە کە بتوانن ئەم شێوازە بەکاربهێنن بێگومانێ پەیوەندی بەردەوامە لەگەڵ مامۆستایانە هەیە خەڵکی زۆر گرنگ هەیە کە مامۆستایان چۆن ئەتوانێت لە دۆخی قەیرانەکانە لەو گوشارە دەروونیانی کە لەسەر خۆی هەیە تێیپەڕێنێت بڕاستی بوونی مامۆستا ببورن لە دەرەوەی پۆل و لە ناو پۆلە دەبێت جیاواز بێت بۆ نمونە مامۆستا لە هەموو کەسێ گرنگترێ کە خەمەکانی لە ناخی خۆیا بێت دەربڕینەکانی لە بەرچاو خوێندکارانە پۆزەتیڤ بێت ئێمە هەمیشە ئەبینین ئەو وڵاتانی کە پێشکەوتوون لە ڕووی پەروەردە وەکو کۆریا وەکو یابان بۆ نمونە کاتێک کە مامۆستایەکیان دەبینی لە دەرەوە ئەگەر دنیایەک با بڵێین بیرکردنەوەی نەرێنیشێ بێت چووە ناو پۆلەوە ئەم نەرێنیانە لا ئەبا بەڕاستی ئەو وتە و کردار و ڕەفتار و کاردانەوە نەرێنیانی ئەگەر مامۆستا لە ناو پۆلە ئەنجامیدا وانەکەی ناتوانێت بە شێوازێکی ئەرێنی بگەینی و کاریگەری زۆر نەرێنی لەسەر خوێندکارەکان دروست دەبێت بۆیە ئێمە تەنها بۆ ئەتوانین ئەو شێوازە نەرێنیانە نەبینە پۆلەوە و بیرکردنەوەکانمان بەوە بێ کە کاردانەوە و ڕەفتارەکانی ئێمە کاردانەوەی ئیجابی یاخود سلبی لەسەر مناڵ دروست دەکا ئەگەر من کەسێکی ئەرێنی بم و بمەوێت ئەو نەرێنیانە تێپەڕێنم و بە شێوازێکی ئەرێنی ڕەفتارەکانم ئەنجام بم خوێندکارەکە مناڵەکە بە شێوازێکی ئەرێنی من دەبینێ لێرە بەدواوە ئێمە هەرچەنە بەڕاستی ئاستەنگەکان هێندە قورسن کە ئەستەمە مامۆستا بتوانێت هەمووی تێپەڕێنێت بەڵام ئەو چارەسەرا ئەتوانی بڵێین هەنگاوێکی زۆر ئیجابی و باشە بۆی کە پێویست ناکە من معاناتەکانی خۆم لەگەڵ خوێندکارانە بەش بکەم بەڵکو ئەو لایەنە ئەرێنیانە بەش بکەم کە پێویستە من ئەنجامی بم بۆ پەروەردەکردنی مناڵێکی ئەرێنی سەر باشە ئەم جۆرە پرۆژانە کە لە ناوەندەکانی خوێندنا دەست پێکرێت و سەردا بۆ مامۆستاکانە تا چەند پێویستە خێزانەکانیش هەماهەنگ بن لەگەڵ مامۆستاکانە بۆی پەروەردەیەك و کەشەپێدان و بنیادنانێکی دروست بێت بۆ منداڵەکان لە قۆناغی بنەڕەتیە پەیوەندی خێزانەکان لەگەڵ قوتابخانەیە زۆر زۆر گرنگە چەند ساڵێکە پرۆسەیەکمان هەیە لە پەروەردەدا پێوترێت پرۆسەی بنیادنانی تواناکان لە 25 ستاندارد پێکهاتووە بەشێکی تایبەت کراوە بە توانای قوتابیان کە چوار ستانداردە و بەشێکیشی تایبەت کراوە بە خێزان و کۆمەلگای مەدەنی کە ئەویش دوو ستانداردە واتە لە پرۆگرامەکە لە خودی سیستەمەکە پەیوەندکردنی خێزان بە قوتابخانەوە کراوە بە مەرجێکی بنەڕەتی کە قوتابخانەکان
پەیوەندی بەردەوامیان لەگەڵ خێزانەکانە هەبێت و ئەنجومەنی دایکان و باوکان هەیە لەناو قوتابخانەکانە. هەرچەندە ئەم ساڵ ئێمە نەمانتوانی ئەو پرۆسە جێبەجێ بکەین و پەیوەندیەکان لەگەڵ خێزانەکانە بەو شێوە گونجاوە ئیجابیە نەبووە کە هەیە، بەڵام ئەم پەیوەندیە جۆرێک لە تێگەیشتن و هاوسۆزی لە نێوان خێزان و قوتابخانەیە دروست کردووە کە لە پەروەردەی کۆندا نەبووە. ئێستا خێزانەکان دەزانن مناڵەکانیان چی دەکەن لەناو قوتابخانە و چالاکیەکانیان چییە و ئەوانەکانیان چییە، بەردەوام دەتوانن سەردانی قوتابخانە بکەن. بەڵام لێرە خاڵێکی گرنگ هەیە، ئەوش ئەوەیە ئایا قوتابخانە چۆن پێشوازی لە دایکان و باوکان دەکات؟ چونکە هەندێک کات ئەگەر ئێمە تەنها خێزانەکان بۆ سەرزەنشت و بۆ لایەنە نەرێنیەکانی مناڵەکان بانگ بکەین، خێزان دووچاری جۆرێک لە داڕمان و جۆرێک لە بیرکردنەوەی نەرێنی دەبێت بۆ قوتابخانە. بۆیە ئێمە باشتر وایە وەلەم پرۆسەیە جەخت لەسەرەوە دەکاتەوە کە خێزانەکان هاوبەشی چالاکی و لایەنە پۆزیتیڤەکانی مناڵەکانیان بن، وەکو ئاهەنگەکان، وەکو پیشانگاکان، وەکو چالاکیە جۆربەجۆرەکان، کۆبوون و جۆربەجۆرەکان، ئاستی توانای خوێنکارەکانیان. لێرەیە کاتێککە خێزانەکان تێکەڵ بەم بابەتانە دەبن، ئەوانیش ئەبن بە بەشێکی ئیجابی لە پەروەردەی ئەرێنی لەناو قوتابخانەکاندا. دەستەکانە خۆش بێ مامۆسا، سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بتوانین هەموو خێزان، هەموو سیستەمی خوێندن هەمیشە بتوانین ڕێگایە بگرینە بەر کە لە خزمەتی مناڵەکانمان بێچکان بۆ ئایندێ توانن زیاتر سوودی لێبینن. وەم پرۆژەی ئێوەش هیوادارین کە بە شێوازی لەگەڵ مامۆستایانە بەجێبەجێ بکرێ بۆی کە لە نێو خوێندنگەکانە خزمەت بە مناڵی هەموو خێزانەکانمان بکات. دووبارە سوپاس بۆ ئێوەی.